هەروەکو باسم کرد کە ئاکرێ کۆمەڵێک شوێنی گەشتیاری زۆر زۆر جوان و زۆر زۆر خۆش لێ و یەکێکیش لەوانە سیفرەیە کە شوێنێکی ئەوەندە دڵڕفێن و جوانە هەر پێت خۆشە لە ناویدا پیاسە بکەیت کۆمەڵێک خواردنگەی زۆر زۆر بەتام و خۆشی لێ نانە قەیسی و تەمەرندی و ئاوێکی زۆر زۆر جوان لێ بە ناویدا دەگەڕێن بزانم خواردنێکی لێنێ تاقی بکەمەوە و بە ئێوەشی نیشان بدەم جاوەرن ئاوەکەتان نیشان بدەم زۆر زۆر جوانە بەداخەوە دەستم نایگاتێ زۆر جوانە و پێک هاتووە لە کۆمەڵێک خواردنگە و ئەو گوڵانەی سەرێ زۆر زۆر جوانە بە جوانی ڕازان دووتیانەوە هەر پێت خۆشە لە ناویدا پیاسەی بکەیت ئاوە خاوێنە وەڵاهی واو ئێرە سەیرانگای سیفەیە بەس تەماشات بکە جوانە ئێرە شوێنێکی گەشتیاری زۆر زۆر خۆشە ئاساڵانە گەشتیار زۆر دێن پەیدانی دەکات خاصەتەن لە وەرزی هاوینان و بەهاراندا خەڵکم بینیوە زۆر لێروکانە مەلە دەکا زۆر زۆر خۆشە چەند مەلەش نازانم بەستە خەمیانی